لە کاتێکدا ساڵی نوێی خوێندن لە هەرێمی کوردستان دەست پێ دەکات کە مامۆستایان و فەرمانبەرانی پەروەردە بە دۆخێکی ناهەمواری گوزەراندا تێدەپەڕن بەهۆی دواکەوتنی موچەکانیان و ڕاگرتنی پلەبەرزکردنەوە و مافەداراییەکانیان خۆیان و خێزانەکانیان لە ژیانێکی سەختدان و گەڕانەوە بۆ هۆڵەکانی خوێندن بەم دۆخەوە سەختە بۆیان. بەڕاستی ئەو هەموو ڕێکەوتن و وعد و عودەی کە بینی حکوومەتی هەرێم و حکوومەتی فیدراڵی بەغداد یعنی کاریگەریی زۆر کردوتە سەر ژیان و گوزەرانی مامۆستایان و فەرمانبەران و بۆتە هۆی دواخستنی ئیش و کارەکانمان و لە ژیانی ڕۆژانەماندا بەڕاستی تووشی چەندین ئاسەنگی جۆرا و جۆر بۆتەوە. مامۆستایان پێیان خۆشە دەوام بکردن، مامۆستایان خۆیان مزەحی ئەو حاڵەتەن، مامۆستایان ماڵ و منداڵیان هەیە ئەوانیش کە مامۆستایان نەچوو قوتابیەکەی خۆشی ناچێت کە قوتابخانە نەبوو ژیان و گوزەرانی هەمومان دواکەوتووە. ناومێدیەکە چییە؟ ناومێدیەکە ئەوەیە کە دەرگای قوتابخانەکان دیسان بۆ ساڵێکی نوێ بە کێشەوە بە ڕووی مامۆستایان و قوتابیان ناکراوەتەوە. بەنسبەت مامۆستایانەوە بەڕاستی ناتوانن چالاکانە بچنە ناوەندەکانی خوێندن ئەوەی پێیانە لە هەوڵ و کۆش و توانە بەگەڕی بخەن، چونکە مشکیلەیان هەیە، مشکلی بژێویان هەیە، مشکلەی مستحقاتیان هەیە، مشکلەی موچەیان هەیە کە بۆیان دیاری نەکراوەوە کە ئێستا قسەی تیاکەین مانگی نۆیە کە هێشتا موچەی مانگی 7 و 8 و نۆی تێدا نەدراوە. ماوەی 82 ڕۆژە موچەی مامۆستایان دابەش نەکراوە. ئەمەش کاریگەریەکی زۆر خراپی لەسەر ژیان و گوزەرانی هەزاران خێزان دروست کردووە. مامۆستایان دڵنیاییان دەوێت بۆ موچەی مانکانی 7 و 8 و 9 بە پێچەوانەوە دەڵێن بەم دۆخەی ئێستاوە دەوام ناکرێت. بەڵێ بایکۆت لە دەرەوە شار بە فراوانی هەیە و لە ناو شاریش نیمچە دەوامێک هەیە. زۆر لە مەکتەبەکان خوێندنگاکان نیوەی مامۆستایانیان دەوام دەکات یا بە کەم و کورتی دەوام دەکەن. بەڕاستی بیڵێین هەر هەمومان چ مامۆستای چ خوێندکار و چ کەس و کاری خوێندکار لە ڕاڕایی و دوودڵیەشی یەکجار گەورەدان کە ئایا ساڵی نوێی خوێندن ئەم ساڵ بەردەوام دەبێت یا بە بایکۆت درێژە دەخایێنێ و ساڵی نوێی خوێندن ساڵێکی شکست خواردوو دەبێت. بەپێی زانیاریەکانی پێیان بەشێکی زۆر لە مامۆستایانی دەرەوەی سنتەری شاری سلێمانی ئامادەنین بەم شێوازەی ئێستا دەوام بکەن و بگەڕێنەوە قوتابخانەکان. لە سنتەری شاریش بایکۆت هەیە. مامۆستایان چاوەڕوانی کۆتایی ئەم هەفتەیە و هاتنی هەواڵی موچە دەکەن. بە پێچەوانەوە دەڵێن هەڵوێستی دیکەمان دەبێت. ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی.